دەیا گەڵاژی بۆ گیان خوایبانی سەر جاگەڵاژی بۆوی ئاخوا کەیبانی سەر جای نییە فەی منی ڕۆحەکەم شوخێژەنی ئاخ بووگە سەرۆژی ئۆ کەژە زۆر جوانێ گیان ماڵەوی لەژی جاکەژە زۆر جوانێ ئاخ ماڵەوی لەژی جا دەنگم دەنایی ئۆ هەناسێ من گیان پەی دووری باوەڕ شەمەکەم قامەز وێر ئای خەیلی تەسەمەنی جا پەی دووری باوەڕ گیان خەیلی تەسەمەنی جا یاران ئەم سێران گیان هەرمەنە نۆشمی ئۆ سڵایی وێشەنی ئاگن و نێگوشمی جا چمان زڕەی زەنگی ئۆ کاکە حێگەن جا زەوارە مێیوی دەی دەنگی قافڵێکەی ئاخ بەهارێ مەیوو جا قافڵە چیە ئامان دەیداڵن دەغیلێ ئاخ بنەگداری غەمی ئۆ یەکجار زێلیلێن جا ساتی قافڵێکە گیانەکەم سازێنی ئۆ ساکن لە سێر بۆ ئاخ یەک ئەزدەدار و گیانۆخی خێر بوو جاگیری زری بار دەیەسی مۆجوێرێ ئای سەحرای مەریوان گیان تەمامێرکەدەنی دەی بازە هەناسێم ئاخسۆ بووە نەژدێر و ئۆ یەککەر و قێتەر گیان ئاسان بۆ وێر و جا قەتاری بێننی گیان غەمانم باکێ ئای جە گۆشەی شارانی تخوا لێر خەوێدارکەن جا قەتاری مەینە گیان و من قامەزی وێر ئۆ دیسان کەزی باری ئاخ تۆ بە من نێکداری گیان منی سێر قەتار جا تۆ بە من نێکداری ئاخ منی سێر قەتار دەی من گوێزەکەی غەمی ئاخ بڵەم وەشان مابوو دەی کیژەی غەم نێکەمی ئاخ لە مەریواندا بوو جا کە ڕاوا ڕێزاوی ئۆ دیسان دەگاگاوی خوا بوو کومارانی ئاخ تۆ کە ڕێڕاگاوو ئای قیبلە بارزی کرد گیان واوە زاڵانی دەی دەموو من وێبانی گیان وڵە خەڵانی بوو جا دەمی من وێبانی ئاخ وڵە خەڵانی بوو دەی دنیە پەی منی ئاخ بوو گەزری باری دەی کەژە زۆر جوانێ گیان مال لە سێ نژمار جا کەژە زۆر جوانەوی گیان ماڵ لە سێ نژمار